بله بەرزان، دوێنێ و پێرێ و چەند شەوی ڕابردوو بەردەوام ئێمە گفتوگۆ قسەمان لەگەڵ میوانەکانمان کردووە لەسەر هەڵبژاردن و دەرەنجامەکانی هەڵبژاردن. ئەم شەویش هەر بە هەمان پێودان دەمانەوێت قسە لەسەر ئەم مقۆمقۆیی کە ئێستا دروست بووە لە عێراقدا سەبارەت بە دەرەنجامەکانی هەڵبژاردن قسە بکەین با میوانداری بەڕێز عەرەفات کەرەم، سەرۆکی فراکسیۆنی پارتی لە ئەنجومەنی نوێنەرانی عێراق کە ڕاستەوخۆ لە شاری سۆرانەوە لەگەڵماندایە. کاک عەرەفات، سڵاوت لێبێ. لە یەک دوو ڕۆژی ڕابردوودا پەرلەمانی عێراق چەند بڕیارێکی سەبارەت بە ئەنجامی هەڵبژاردنەکان دەرکرد کە جۆرێک لە ئاڵۆزی سیاسی لێککەوتوتەوە. پرسیارەوەیە، ئایا ئەم بڕیارانەی پەرلەمان مولزەمن بۆ کۆمیسیۆن یان نا؟ ئەگەر مولزەمن، سەرنجامی هەڵبژاردنەکە و دەرەنجامەکانی چیان لێدێت؟ گەلەک سپاس، سڵاو لە بینەرێن کوردستان 24. لەوان چهار ساڵێ چووی هەموو جارێ پەرلەمانی عێراقێ بتەنێ ئاریشە و گیر و گرفت چێکرینە بۆ پرۆسا سیاسی. چه جارە پەرلەمانی عێراقی نەبوو ئەگەرە هەندێ پرۆسا سیاسی بڕاست و ڕێک و پێک بڕێوە بچێتن؟ و هەرچی بریارێک لە پەرلەمانی عێراقی دەرچووی ئەگەر ئەم تەماشا بکەن، زۆربەی وان بریارە بریارەی سیاسی بووینە. بەروێ چەندێ تشتێکی نۆرمال ئەوروکە پەرلەمان هەندیدی کە پرۆسا سیاسی پێختە قەیرانە کە مەزندا. پەرلەمانی عێراقی مافێوێ چەندێ نییە بڕاستی دەنگاب ڕەتکەتە یانکو سەدادە بکەتە هەژمارتنە دەستە، ئەوەش بڕاستی بە بریارەکە دیکە دەبی بێتەدان. ئەم دەزانین کۆمیسیۆنە هەڵبژاردنێ سەر بە پەرلەمانی عێراقیە و پەرلەمانە متمانەدا کۆمیسیۆنێ و جارەکتە پەرلەمان دکاریتن وێ متمانە لە کۆمیسیۆنێ وەربگریتەوە، لێ نەشێت لە بتەنێ بڕیارە بدەتن بۆ ڕەتکردنە هەندە دەنگایان بڕیاردان لەسەر هەندێک کە سەدادە دەنگدان یان ئەنجامێت هەڵبژاردنە بەدەست بیتن، چونکە ئەوەش پێویستی بڕیارەکە دیکەی هەی. خاڵەکە دیکە گرنگە ئەس بەحەس کەم هەتان و کە من گومانە هەی ڕێژەی یاساییە پەرلەمانی عێراقی تەواو بیتن، چونکە زۆر جارە خلالی وان چهار ساڵە بەغدا خەلکیت بەنە ژوور بسەفەقات و بپارە و بپۆست و بەنە دەرەژی بپۆست هەتاکۆ ڕێژەی نیسایی چ تێک بچیتن یان چ پێ تەواو بیتن. بەرەو چەندە پەرلەمانی عێراقی ئەوروکە زۆر دەسەڵاتی خۆ تێپەڕیە و ئەشێن بێژم ئەف هەولێت تێنەدان ئەو دانیشتنی پەرلەمان هاتێدان هەمیشی هەوڵە هەندێکایە کە نەشیان سەرکەونوان هەلبژاردنە. بۆ نمونەیەکیکی سەرۆکی پەرلەمانی کە بڕاستی پێویستی سەد دەنگە هەیە، ئان کێمتریان زێدەتر بەرهەندە هەوڵە هەندێتن و جێگیری وێژی کە پشتی لە حکمە جودا بوویەوە، سەرۆکی ئەنجومەنی باڵا ئیسلامی کە جودا بووە، دەخوازێتن بڕاستی وان هەلبژاردنە سوودێکی وەربگرێتن بێتە ناو پرۆسا سیاسیدا، چونکە پەرلەمانی عێراقی ئەوروکە گۆڕانکاریت مەزن بەسەر داهاتینە. ئەسوێ باوەریێمە ئەف دانیشتنی پەرلەمانی چ کاریگەریا خۆنابن بتەنێ کاریگەریەک دابێتن، ئەوژی ئەوە وان ڕێژای یاسایی یا پەرلەمانی تەواو کرد بەخشێکی بەژە من گومانە تێدایە دەبێتە تەتقیکردن کە ئایا ڕێژای یاسایی تەواو بوو. دشێن کۆمیسیۆنێ بانکێشی پەرلەمانی بکەن و دیگەل هەندێک بانکێش بکەن و بسیارە لێ بکەن. زۆر باشە. کاک عەرەفات، ئەمەوێ بزانم زۆر بە ڕاشکاوانە لێکدانەوەتان بۆ ئەو بڕیاری پەرلەمان چییە کە دەڵێ هەڵبژاردنەکان لە هەرێمی کوردستان و لە کەرکووک بە تەواوی هەڵدەوەشێنێتەوە. پرسیاری من ئەوەیە، ئایا ئەمە خۆی لە خۆیدا بڕیارێکی شۆڤێنیزمی عێراقی نییە لە بەرگی پەرلەماندا؟ من گومان لە هەندێ نییە کە بڕیارە پەرلەمانی عێراقی بڕیارەکە سیاسیە، ئەمە چ وەسفێکی بێژم ئەف لە هەر وەکی خۆ بیتن. بەس تشێکێکی ئەس بە حەسکەم بڕاستی وەختێ خۆ وەختێک و کۆمیسیۆنە هاتێ دامەزراندن یختێک و مەمتمانەدایێ هینگێنێ تاکە هێز پارتی دیموکراتی کوردستان بوو کە خۆدان جەماوارێکی زۆرە نوێنەری خۆ نەبوو، وەختێک و مە ریفراندۆم ئەنجامدای پیلانێک دژی پارتی هاتەدان، ئەف پیلانە ئەو بوو نوێنەرێمە لێ کۆمیسیۆنێ دەرئینا و هەندێک لایەنێن سیاسی نوێنەرێکی خۆدانە شینە نوێنەری پارتی دیموکراتی کوردستان. یعنی لێرە من نوێنەری خۆ نەبوو، ئەو جەش پارتی دیموکراتی کوردستان بووە هێزا ئێکەم لە عێراقیدا. بێگومانژی ئەوان پیلانێک دانە بوو کە پارتی شکستێ بخۆتن، پارتیشی دەنگانەهێنیتن، کورسیت کێم بینیتن. ئەف بڕیارە هاتێتن دژی هەرێمە کوردستانی و دژی کەرکووکی بڕاستی بڕیارێت نەیاساییە و دەستۆریژی نینە.
راست اما که پارتی مجی گمانه هیلوی هل بجارنه مجی براستی به کمیسیون هل بجارنه کمیسیون که یعنی نسر کفتی هم لقلم دین چونکه الوقت که کمیسیون ها تا گواری نشیا تدریب آب کرد نشیا تن خبری و عربیریت نشیا کار خو انجام ده پلا پلا حتی که اف هل بجارنه انجام ده بر هندکت نوان خلطیت مازنده پارتی دیموکراتیک کردستان ما همو جاره وکو فراکسیون پارتی لپرلمان عراقی مداخاص کرد کمیسیون وکو خوب مین تا وکو پیشیه که کاکسر بس سروی که کمیسیون بو چونکه او گران کاری نه بر جان دی عراقیه اگر او کمیسیون ما نه گوری با براستی او رو که امنت که نوی قیرانا که هنده مازن که تازه براستی ایکش آخفتنید کمیسیون او عراق برا و شرنا و خود بتن از وی باوری ما پروسه سیاسی زوزر آلوز بویا و دی آلوستر بیتن چونکه تازه پرلمان عراقی بویا وسیلک بویا آمرازک بو برجوان دی هنده اعلان سیاسی اوی که نشندن که باش بینن و یه های دانشنین ده تو پرلمان بیتا آمرازک بیتا هنده لیدان هندک لان سیاسی اما که پارتی دیمکرات کردستان ام رازینه مجی گمانه های لهندک جیها که تزیر هاته کرن ما گمانه های او کموسیانه و کو پیویز کاری خونه کرن ما گمانه های که پیویست اف دنگه یعنی ام رازینه اف دنگه جاره که به دست بینه هجما کنه حتی که هیچ گمانک لای لانه که سیاسی نمینیتن باشا که عرفت اگر ام بگره و برده ای که استاد دروس با لعراق دا زو چاره سر نکرید عراق برای و حال دیر یک نابا که خوی اساسا للیواری حال دیره که دایه تزان يعني كشكا ما زلنا برا شعب خدا هاي يعني اگر دليفانيا بدريشي بحث كان بس كشكا هاي لنا برا مرجعيات قم مرجعيات نجف المرجعية الناطقة والمرجعية الصامتة اف كشال لوقتي هل بجارتني برونو اشكرا ديار بو سردان المقتضى الصدر بو السعودي بو كويت ويش هندي راد جينيتن كالعراق براك دروس بو دخازيت العراق ولاتك السربخوبت ولاتك ناف محيط عربي دابت مرجعيتك عربي بيتنك مرجعيتك بسر ولاتك او اف براك دروس ببراسي زول لاني ديك جتا حتى ناف كرداجة بشجيري ويش هندي يعني بو من وكو كردك وكو عرفات من بيخوش يعني شيعك شنازيب عربت يخو كانت نك شنازيت مذهبي خوب كاتن چونك اول برجان ديام نادي بيتك شكا نتوي بس وقت كو كاسك شنازيب مذهبي خود كاتن كن اف كشد الكردستاني يسترب خال دتوا اف كشد تازه لهل بجاتني برونو اشكرا ديار بو كهندك دخازن عراق برو ولاتن عربي بن هند دخازن عراق برو ولاتي كي هرمي بن اف كشد تازه لهل بجاتني برونو اشكرا ديار بو اگر هاتو بزيترين وقت اسوی باوری ما اگر دادگاه عراقی هول ندن وی کش چاره سر بکن به شیوازی که گفتگو و حوار بیگمان عراق دی برو شر نو خو چیتن عراق دی برو کشکا مزن چیتن کنک امریکا و هیچ ولاته نشد وی کش چاره سر بکتن حتی اف کاریگر دی هبیتن لسر ما کوردا لکردستان جی لکردستانش ام دخواست زکین راس پارتی دموکرات کردستان خلق نبی گریل ما بکن چونکه منویر منین کمیسیون بس ام شو کو پارتی دموکرات کم دخوازین به برنامه کی حمل ان کوردی پی کا دام نشین بچن بغداد لسروی برنامه کار بکن حتی کو خلق کردستان به غیرنا رزگار بکن زور باشا برئيز عرفات كرم سروكي فراكشوني بارتي لا برلماني عراق راستوخو لا سورانا ولا قلمان بوي قليك سباس بوتو